ئەم هەمەدەما ئەوەی چوادە ڕۆژە دەستمان پێ کردووەتی مەکانی بەشی خزمەت گوزاری و زیادە ڕەوی بەردەوام لە تاقیکردنی شوێنە گشتیەکان تا ئەمڕۆ لە سایانەوە پێنجی شاری شێمەی مایمان تاقیم کردووە لە سا پێنجی ئەمێنێ ئەمڕۆ کۆتا ڕۆژبانە لە تاقیمکردنی شوێنە گشتیەکان منەمێ ڕۆژپاسی سەزم ئەو کارمەندانە بکەم بە تایبەتی ئەو کرێکار و ژینگە پارێزانە کە خۆش ینی بەبێ هیچ مقابل بێ هیچ شتێک ڕۆژانە لەگەڵ ئێمەیانە دەرەوە لە پێناو ئەوی کەوا تەندروستی خەڵک جێگیر بێ خەڵک تووشی نەخۆشی نەبێ